ئەمڕۆ سەردانی کۆمیتەی چاوەغم کرد ولا نزیکەوە گوێم لە هەواڵەکان مانگرت لێرە ئەو کێشانەی هەیەنە و بەڕاستی ئەو جموجۆڵە باشەشی کە ئەیکەن بۆ خزمەتکردنی خەڵکەکە بۆ گەڕانەوەی ئەبن و ئاساییش لە ناوچەکە لەگەڕەوەی ئەمان ڕوبەڕووی کۆمەڵێ تەحەدای گەورە بوونەتەوە لێرە بەڵام توانی ویانە لە خزمەت کۆمەڵانی خەڵک بن لە خزمەت کوردی ناوچەکە و پێکاتەکانی تریش بنەمە کارێکی ئاسان نییە و هەروەها ئەمڕۆ توانیمان ینی بەشێک هاوکاری خۆراک بۆ تقریبان 300 خێزانی کەم دەرامەتی ناوچەکە بێنین من ئەم خواردن و ئەم چۆنەڵەی سەلە غیزاییانم بۆ کۆمیتە هێناوە کە بەسەر ناوچەکە و بەسەر دێیەکانی منتقەکە یادابەشی کن.